لە هەرێمی کوردستانە هەندێک لە یاساکان هەن تایبەتن بە منداڵ، بەڵام نەیانتوانیوە بە شێوەیەکی تۆکمەوە بە شێوەیەکی سەرکەوتوانە مافەکانی منداڵ لە هەرێمی کوردستانە بپارێزن. بۆیە ئێمە دەمانەوێت لە هەرێمی کوردستاندا سیاسەتێ دابڕێژین کە تەواوی مافەکانی منداڵ لە هەرێمی کوردستانە بپارێزێت. ئەنجومەنێکی تایبەتمان پێکهێناوە، ئەنجومەنی پاراستنی مافەکانی منداڵ لە هەرێمی کوردستان و هەروەها ئەنجومەنی پاراستنی منداڵان لە توند و تیژی. یەکێک لە وەکو ڕێکخراوی نووسێ وەکو ڕێکخراوێکی نێودەوڵەتی، یەکێک لە ئامانجی بریتیە لە پاڵپشتنیکردنی حکوومەت بە تایبەتی وەزارەتە پەیوەندیدارەکان، وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و ئامادەچی بەڕێز وەزیری کاروباری کۆمەڵایەتی لەم بۆنەیەدا ئاماژەیەکە لەبەر گرنگی بۆ گرنگی پاراستنی منداڵ لە هەرێمی کوردستاندا، هیوادانی ئەو سیاسەتی کە وادا دەڕژرێت ببێتە نەخشە ڕێگایەک بۆی بتوانی زیاتر پەرە بە پاراستنی مافەکانی منداڵ بدەین لە هەرێمی کوردستان. خاڵێکی ترکەوە ئاماژەی پێ بکەین ئەوەیە گرنگی کاتی ئەم دانیشتنەیەکە بۆ گفتوگۆکردنی سیاسەتی نیشتیمانی بۆ پاراستنی منداڵ کە لە کاتێکدا هەرێمی کوردستان بە قۆناغ هەرێمی کوردستان ناوچەکە بە قۆناغێکی ململانی چەکداریدا تێدەپەڕێت. خاڵی کۆتایی پێویستە ئاماژەی پێ بکەم ئەوەیە کەوا پێویستە کەناڵە میدیایەکان بە ڕۆلی خۆیان هەڵبستن بۆی بتوانی زیاتر باردۆخێک بخڵقێنین، زیاتر پاراستنی منداڵی تێدا فەراهەم بکرێتن.